پڕۆگرامی میوانی تۆین بۆ ساڵی دووەم بە سپۆنسەری سەرەکی مەریوانی حاجی جەمال پێشکەش دەکرێت. ئینسان هەست بە ئازارێکی زۆرەکات یانی نازانم یانی بەڕاستی چۆن دەری ببڕم. هەژاری عەیب نییە یانی نەبوونی عەیب نییە. خێزانم بە هەزار دینار قەناعەتی کرد بە چاتەلەبەکە ڕۆزی 250 پێدان ئەی با کۆی کەم بۆ خێرخانە کو با کارە جۆمان نەکە. ئێستا خۆیشم وەڵی دکتۆر جای کردم ئەو حەزێکا دوای بخوێن و تەماشای کرد ئەڵێ تۆ نابێ میشەکەیت ئەمیشە بۆ تۆ ناڕەحەتە قورسە ئەگەر لەبەر لەسەرەوە بەردەوام بیت لەوانەیە پشت و لێ قۆمی و زۆر خراپێ و ئەو کاتە پێویستی بە عەمەلیاتەکە. سڵاوتان لێبێم کاتتان باش پڕۆگرامی میوانی تۆین ئەمڕۆش هاتۆتە پارێزگای هەڵەبجە هاتوینەتە ماڵی ئەم خانەوادە بەڕێزە ئەمانەوێ باسی ژیان و گوزەران و کار و کاسبی خۆیمان بۆ بکات پڕۆگرامی میوانی تۆین بە سپۆنسەری سەرەکی سەرمایەدار مەریوان حاجی جەمال پێشکەش دەکرێت کاکە گیان زۆر سوپاس کە میوانداریت قبوڵ کردین. یاخوا پێشەکی بەخێرهاتنتان ئەکەم یاخوا بەخێر بێن و خوا خێرتان بنوسێ یاخوا و خوا نمرتان زیا کا یاخوا. زۆر سوپاس خوا بەخێر بێن. بەڕێزت کار و پیشەت چیە؟ وەڵایی دادە من پیشەم کارگوزارە وەی ڕاستی بێژنگە پارێزم ویشە هەوێکەم ویشە تەسکەری مناڵەکانە تەقریبا نزیکەی حەو ساڵە من لە میشە تەقریبا حەو ساڵە. کارگوزاریت؟ بەڵێ بەڵێ ژینگە پارێزم هەرەواڵا. ژینگە پارێزی بەڵێ. چۆنە ئیشەکەت باسم بۆ بکە تۆ کەوتویتەتە تەمەنەوە ئەتوانی ئەو ئیشە بکەی هیلاک ئەبی؟ وەڵاهی پێشتر من سپاس بۆ خوا تا لەشم ساغ بوو زۆر باش بووم الحمدللە بەخوا نزیکەی حەوت ساڵە سپاس بۆ خوا عەیب نەبوو زۆر باش بووم بەڵام قەدەری خوای گەورە لە مانگی سێوەی تروا تووشی ئەم فەقرات بووم وەی ڕاستی بێ بەخوا ئێستا دوو فەقراتم زەبری پێ گەیشتووە نیشتوونەتە سەر یەک ئەوەی شاعەکانمە و هەموو تەقریری دکتۆر هەموو شتێکم لەبەر دەستایە دکتۆر ئەڵێ وەڵی نابێ ئەمیشە بکەی ئەوەتە لێشی نووسراوە خۆی نووسینەکە لەبەردەستایە تەقریری دکتۆرە بەڵام وەڵاهی دەی ناچارم وەڵاهی نازانم چی بکەم منیش بەخوا شەش سەر خێزانم ژیان لەسەرەوەی هیچ شتێکی تر نییە بەخوا. ئیشەکەت قورسە بۆ تۆ نابێت لە وەڵاهی ئێستایا کە دادە ئاوات لێ هاتووە. ئیشەکە وەڵاهی قورسە قورسی چییە تۆ بێ و حاویە ئێمە بەشێن حاویۆین نەبێت تۆ سەتڵی ماڵان خاڵی کەی بەشێن حاویۆ و ئەی ناڕەحەتە ئەرەوەڵا بەڵێ سەتڵە بۆ کەسێ قورسە نەخۆش بێ ناوەڵا بۆی کێ ساغ بێ ناڕەحەت نییە زۆر بەڵام وەڵاهی بۆ من ئەرەوەڵا ناڕەحەتە. بەڕێزت تاعین بوویت یان کۆمپانیایە؟ وەڵاهی من هەر کۆمپانیایە هەر گرێبەستی نزیکەی سەد کرێکارین هەموومان گرێبەستین. گرێبەستن لە کاتی خۆیان مووچە وەرئەگریت؟ نا وەڵا نە بەخوا کە ئێستا بەرەو مانگی پێنج ڕۆین مانگی دویان پێداوین دوو مانگ جارێک 300 هزار 300 هزار چەند سەر خێزانن؟ وەڵا شەش سەر خێزان چوار تەلەبەم هەیە ئەوە تەسکەرەکانیان. چوار تەلەبەت هەیە و بە ئەوە سێ سە هەزارە دوو مانگ جارێک وەری ئەگریت دوو مانگ جارێک نەخۆشن چۆن بەشتان ئەکات؟ وەڵاهی دادەمە ڕەحمی خوا باوەڕکە نازانم ئێستا من خۆم فەقراتم و عەرزم کردی خێزانیشم هەر لە ملیا ئازاری زۆرە بەخوا بێت چ ئمڕۆ سەردانی دکتۆر کاتۆ و ئێسقانی لە ملیا دروست بووە سبحان الله هەردووکمان بەخوا نەخۆشین و ئاوا گیرۆدە بووین وەڵی مە ڕەحمی خوای گەورە. لەوانەیە سەردانێکی دکتۆری ئێوە سێ سە هەزار زیاتریشی بوێت. وەڵاهی دادێ قسە عەرز کەم کاکە باوەڕ کە بەس ئەم دوو شاعە 120 هەزاری تێچوە لە سێمای گرتوومانە بەس ئەم دوو شاعە تەنویە 120 هەزاری لێ سەندوین ئێ تۆ 300 هەزار تەلەبەکانتان هی ئیبتیداییە یان تەمەنیان تا پۆلی نۆم هەیە تا پۆلی نۆت هەیە بەڵێ بەڵێ چۆنن یعنی ئەچن بۆ مەکتەب کەم و کوڕیان هەیە وەکو تەلەبەی تر ئەژین؟ ڕەوەڵا دادە هەیانە باوەڕ کە وەڵاهی ئەمساڵ لە ڕێی خوا خەڵک جلی کورە بۆ کچەکەم کە لە پۆلی نۆیە دەسەڵاتم نەبوو نەمەتوانی بیکەم بەخوا هەر ئەو نەبوونیە وای کرد دوو ساڵ ماوە لە پۆلیشدا ئەی وەڵاهی هاتۆی بە خێزانم ئەو کاتە کرێچی بووین. من نزیکەی دوو ماڵم بوو نزیکەی حەوت ساڵ و نیو هەشت ساڵ کرێچی بووم. ئەتۆی دایە وەڵاهی تەلەبەکان بەخوا دە هەزاری و پێنج هەزاری بێ 25 هەزاریان پێ خێزانم بە هەزار دینار قەناعەتی ئەکرد بە چوار تەلەبەکە ڕۆزی 250 پێدان ئەی باکۆی کردم بۆ کرێخانەکە با کارە جەومان نەکا ئەوا ژیای. کرێخانوتان بۆ نەدرا هاتنەوە ماڵی باوکت یان چی بۆم باس وەڵاهی بکەی. دادە کرێخانوو بۆ من ناڕەحەت بوو من شەش سەر خێزان ئەو کاتە 400 هەزار بوو ئێستا بوو بە 300 هەزار وەڵاهی کرێخانمان بۆ نەدرا نەواڵا ئیتر ئەوی ڕاستی بێت تەکلیفیان کرد لە باوکمانە وتیان وەڵاهی خێزانم مناڵەکانیش وتیان ئێمە کە حاجی وا ناژی نەبێ حسابێکمان بۆ کەیت و بەخوای ئەمە ئەگەر وا بێ مەگەر ژیانمان زۆر ناڕەحەت و بەڕاستی. باسی ئەوەت کرد کە مناڵ هەیە ڕاستە ئەچێت بۆ مەکتەب ئەو گوزەرانی باشترە لەوانەیە ژیانی ئەوان باشتر بێ پارەی باشتر ئەبا بۆ مەکتەب کچەکەی تۆ کە هەزار دیناری دایکیان بۆی کردو بە ڕۆژی 250 250 لە کاتێکا کە لەوانەیە هەزار بۆ تەلەبەیەکیش کەم بێت قەت بووە بڕوات پارەی پێ نەبێ؟ وەڵاهی دادە زۆر بووە ئەرە وەڵا زۆر بووە زۆر ڕۆژ نەک جارێ باوکە جار بووە بە هەفتە پاریان پێ نەبووە نەمان بووە تۆ لە سێ هەزار کە سەد هەزار کرێ خانی لێ بدەی دوو هەزار ماوە ئێ دوو هەزار تۆ ژیان بەسەر دوو هەزار بێ بۆ بازار بۆ خەستەخانە بۆ خۆ چۆن بەشەکە وەڵاهی هەر بە خێری خەڵک ژیاین زیاتر. تەبعەن وایە جل و بەرگ و پێداویستی مەکتەب و مامۆستا و شتەکانیان ئەزانن کە گوزەرانی مناڵەکانت ئاوایە. ئەو کاتە کە خوێندن دانراوە سەری هەموو سەری ساڵێک خوێندن دانرێتەوە فۆرمێکیان پێدەن فۆرمی پرکردنەوە من لێم نووسی ژینگە پارێزم و ئانە ئیتر وەڵاهی کەم کەم خوا خێران بنووسێ تۆزێ ئەوکاریان نەکردن بەس بەخوا ئەوە نەبوو کە بەشیان بکار مامۆستاکان لە خۆیانیان نەبڕی هەر مامۆستایە 10000 کاتی معاش شتێکیان نا بە کچەکە بەخوا ئەویش هەر بەشی نەکرد. هەموو ساڵێ ئەژڵێی جل و بەرگی تازە ناکڕن مناڵەکانێ ئەی داوای ناکەن مناڵ تەلەبەی بچوکت هەبێت داوای بکات؟ ئێ وەڵی دادە داوایەکە بەڵام تۆ بێ ئێ چیان لێکەی بێ قەناعەت بیت ئێستا خۆیشم وەڵی دکتۆر جوابی کردم ئەو حەزێکا دوای بخوێنەوە تەماشای کرد ئەڵێ تۆ نابێ میشەکەیت ئەمیشە بۆ تۆ ناڕەحەتە قورسە ئەگەر لەبەر لەسەرەوە بەردەوام بیت لەوانەیە پشت و لێ قۆمی و زۆر خراپێ و ئەو کاتە پێویستی بە عەمەلیاتەکە ئێ بۆ کوڕی گەورەش نییە کە بتوانێت ئیشت بۆ نەوەڵا بکات ئەوە و هاوبەدەم تانە هاوکاریت ئەو محەممەد مەلیاد ئەوە لە درۆ بوو تەمەنی نزیکەی بچووکە. دوانزە ساڵیش لە پۆلی حەوتە نەوە خوا هیچی پێ ناگەیشت. خێزانەکەت لەبەر ئەوەی نەخۆشە ناتوانێت هیچ ئیشێک بکات و هاوکاریت بکا گەر بە ئیشێکی زۆر بەسیتیش بێ یان لەبەر چی؟ وەڵاهی دادە هیچ ئیشێکی پێ ناکرێ و تەنیا بەخێوکردنی ئەو مناڵانەیە لەشی ساغ بێ یاخوا جاروباریش تۆزێ نانەکا بۆ خۆمان ئەویش وەڵاهی دکتۆر ئەویشی جواو کردە بەخوا ئەمڕا چوین بۆ سلێمانی ئەڵێ نابێت دەست دەی بە نانە نان کەیت. ئەمە خانووی وەرەسەیە هی ماڵی باوکتە هاتوویتەتەوە ئێرە بەڵێ. ئەگەر تا سەر هی تۆ نییە ئەگەر بێت و بڵێن بڕۆ دەرەوە ئەو کاتە چی ئەکەی پەنا بەی بۆ کوێ؟ وەڵاهی من ڕەحمی خوا حیشک نابم ئەمە خانی وەرەسەیە ئێسێ ئەمە سێ خوشکم هەیە من خۆم لەگەڵ دوو براین دوانیشمان وەفاتی کرد خوا لێیان خۆش بێ و پێشتر ساڵانی پێشتر ئێستا دوو براین و سێ خوشک لەگەڵ دایک باوکم ماون ئەم خانوانە ئەگەر خۆیان وەفاتیان کرد خانی وەرەسێ ئەبێ بەشکرێ ئەو کاتە دایک بەشێکوێت دایک و خوشک و برا و ئەوانە هەمووی بەشێکرێ ئەو کاتە بەشەکرێ و بەشیانەکەوێت ئیترە چەند و بکەوێت بە پێی شەرع ئەو کاتە شەرع بەشیەکە هەچەند و کەوت لەوانەیە ئەو کاتە بفرۆشێن و هەرکە بەشی خۆی کەوێ و وابێت ئیتر هەچەند و کە ئەو کاتە شەرع بەشیەکات. خواردن و شتان چۆنە یعنی بۆ نمونە ئەمە مانگی ڕەمەزانە لە من باسی مانگی ڕەمەزانەکەم چۆنە وەکو خەڵک سەر سفرەتان پڕ و ئەنوا خواردنی لێیە خۆتان ئامادە کردبوو بۆ ڕەمەزان؟ وەڵای دادە خۆ ئامادەکردن چییە خۆ ئامادەکردن سپاس بۆ خوای من پشتمان بە خوا قایمە و ئەوانە بە ئیمانەکەمان ئیستیعدای ئەوانە وەرگری پشت بەخوا بەس ئینسانی مادار خوای گەورە یارمەتیە داوانێ بەس وەڵاهی نەوەڵای وەکو خەڵک نین باوەڕکە ئێستیش ئەم دەرودراوسیانە پرسیار کە لەم گەڕەکە تا خوارەوە بڵێ ئومێد وەعی چۆنە هەموویان ئەزانن بەخوا حیچ شێک نیە من ژیانم لەسەر ئاوەیە دەیەوە تەویش وەڵاهی بۆم ناکرێ بەخوا خەڵک خوا خێران بنووسێ وەڵا جار باش شێوچمان بۆیە نەم گەڕەکە بەخوا یعنی لە گەڕەکەکە گەڕەکەکە ئەزان کە تۆ ئیشەکەی تۆ وایە گوزەرانتان باش نییە هاوکاریتانەکەن لە ڕێی خواردنەوە بێت یان ئەگەر بۆ نمونە جلوبەرگێک بێت بیا بە مناڵەکانت ئەو شتانە هەیە لە لێرە؟ وەڵاهی ئەگەر کەسێ هەبێت بەخوا بە کەمی مەسەلەی خواردن تۆزێ دراوسێتی سپاس بۆ خوا ماوە کەڕا چێشتەکە یان شتێ لە خۆی زیاترە خوا پێی داوە دۆڵەمەنە خێرێ شتێکەکە خواردنی شتێک بۆ بێنێ نا وەڵاهی لە ڕووی پارەوە نەوەڵا کەمە باوەڕکە جار وا هەیە لەو خواردنیشە خەڵک شتەکە ئێواران شتە بەخشنەوە لەبەر ئیفتاروانە هەر لە مزگەوتی خۆشمان هەر ئیفتارەکەین هەموو بەربانگەچین بۆ ئەگەر بتوانین لێژ ئیفتار شتمان هەیە ڕاستە لە چیتان کەمە لە ناو ماڵە لە ژیانی ڕۆژانەتانە پێویستیتان بە چییە؟ ناو ماڵەکەەوە خۆی بینی ئەوە تە ناو ماڵەکەمان بەخوا. ئای چێت باوەڕکەمە فەرشی لادێ لەگەڵمانە تا ئێستایش ناتوانم فەرشێکی باش بکڕم بۆ ماڵەکەم کە هەمووی ئەوە خۆی بینی هەمووی بەخوا پارچە پارچەی ئێمە حیواندار بووین پێشتر ئێتە وەڵای باوکم چە تەمەن و حیوانداری بۆ نەکرا ئێمەش فرۆشتمان و هاتینە شار براکەم بۆ پێشمەرگە سپاس بۆ خوازی باشتر هەبوو منیش ئەم ئیشەم هەڵبژارد بووم بە ژینگە پارێز وەڵا ئیتر خۆیشم وام بەسەر هاتووە قەدەری خوای گەورە هەڵبەتە خێری هاتیە نازانین خێر چیە لەشت بەڵام بەخوا ساغ بێ ناوماڵەکەم ئەوەی کەی بینیت هەر ئەومانە هەیە لەشت ساغ بێ یاخوا ئەو دەستانە و خۆش بێ یاخوا ڕووسەری جێگەی لەشتان ساغ بێ شانازیت یاخوا کەسانی لەگەڵ وەکو ئێوەش ئێوە یاخوا شایانی ڕێزن داواکاری چیت بۆ بکەن خێرخوازان سەرمایەداران داواکاری تۆ چییە؟ وەڵای دادە گەر بکرێ بەس هاوکاری مادیمان ئێمە پێویسە بە پێی توانا خوارزان با تۆ چێن لە دەستیانا بێ بتوانم من ئەبێ چمەوە دوای جەژن بۆ لای دکتۆر هەم بزانم عیلاجم چییە دکتۆرێکیان بۆ نووسیم لە سلێمانی ئەبێ چمەوە ئەم تەقریری دکتۆرایم بۆ بەمەوە دکتۆری دەمار و ئێسکوانی بزانم بڕیار چییە دا لەوانەیشە پێویستم بە عەمەلیات بێ نازانم اللە اعلم ئەو کات بەڵام داوایان لێ ئەکەم ئیشەڵا بتوانن بە پێی توانا هاوکاریم بکەن بەژەمە خۆیان چارەسەری ئەم نەخۆشی فەقراتی پێ بکەم. واتە تا ئێستا تۆ عیلاجت بەکار هێناوە؟ بەڵێ عیلاجم بەکار هێناوە بەس ئینجا عیلاجم ئەچی خەریکە سەردانی تەواو بێ بەس ئەکەیتەوە؟ ئێستا هەر ڕیازیان بۆ نووسیم ڕیازەکەم بەڵێ لە ماڵ. ئەگەر ئیشەڵا دروستیت باش بێت بڕۆیتەوە سەردانی دکتۆر بکەیت و ئەگەر دوور بێ پێویستیت بە عەمەلیات بێ یا هەر چارەسەرێکی تر و ئیشەڵا بەرەو باشی بڕۆیت یخوا هەر پاداشتت بەردەوامە بی لەسەر ئەو ئیشە؟ وەڵاهی جارێ نازانم بزانم بڕیاری دکتۆر چییە بەس بسە پیان وتوم هەر بەڕاستی پیان وتوم نابێ میشەکەیت بەڵام ئەگەر ئیشێ تر هەبێ وەڵاهی لانی وازی لێ بێنم چونکە دادە ئینسان ناکرێت تۆ ئەگەر لاشەی خۆ خۆشێت ئینسان ئەگەر لاشەی تێشکا و خۆ فەوتایت پارە و مەعیشەت چیە بۆ ئینسان ئەبێ ئینسان خۆی خۆش بێ وەڵام ئینشەڵا گەر خوا کا خوا درێکم لێ کات و ئیشێ ئاسانتر بێت ئینشەڵا واز لەمیشێنم لەوان باوەڕکە ئێستا ئام پشتیان لە پشتا نەبێت ئێسەش بیانیان ناتوانم بچم بۆش ئیشەڵا تەندروستیتان باشە بێ خۆت و خێزانەکەت و یاخوا دەست و خۆش خوای بێ گەورە دەرگای بەخێربن یاخوا ڕەحمەتتان لێ بکاتەوە سپاستان ئیشەڵا ئەکەم یاخوا بەخێربن ئێمە دیاریەکمان پێیە لەلایەن دادە دەستان خۆش بێ سپۆنسەری یاخوا و بەرنامەکەمان مەریوانی حاجی جەمال و و دیاریەکی تریش لەلایەن خوا گیانتان قبوڵ کا و دەستان خۆش بێ یاخوا. کۆمپانیای مانگ هێرباڵ بۆ بەڕێزتان ئیشەڵا ئیسفادەی لێ بکەن و دادە بتوانن دەستان خۆش بێ سپاستان پێداویستیەکانتانی ئەکەم پێ یاخوا دابین بکەن. بەخێربێن و خوا گیان پاداشتان داتەوە خوا بیخاتە بەرجی ئەجری قیامەتتان یاخوا زۆر دەستخۆشیتان لێکەم و سپاستان ئەکەم بەخێربێن یاخوا. خۆشبی زۆر خوا سپاس. گیانتان قبوڵ کا یاخوا و خوا نموتان زیا کا یاخوا خوای گەورە خێری خێرخوازانیش قبوڵ بکات خوا سەونیتان پێ بەخشێ یاخوا. ئامین ئیشەڵا. پڕۆگرامی میوانی تۆین بە سپۆنسەری سەرەکی سەرمایەدار مەریوانی حاجی جەمال کۆتایی پێهات تا پڕۆگرامێکی تر خواتان لەگەڵ. پڕۆگرامی میوانی تۆین بۆ ساڵی دووەم بە سپۆنسەری سەرەکی مەریوانی حاجی جەمال پێشکەش دەکرێت. ئینسان هەست بە ئازارێکی زۆرەکات ینی نازانم ینی بەڕاستی چۆن دەری ببڕم. هەژاری عەیب نییە یانی نەبوونی عەیب نییە.